Li ser vê pirsê em dê zêdetir rawestin bi mêvandariya Doktor Mihemed Zirar Birêveberê Giştî yê Dîwana Çavdêriya Darayî ya Kurdistanê. Doktor Mihemed tu bi xêr hatî. Me gelek behsî wê fi'lî û nefi'lî û kirdariyê kir. Bi fi'lî ew kirdarî xerciyên kirdarî çi li xwe digirin gelo? Birîkarê Wezîra Darayî dibêjtin mûçe li xwe nagire. Li Iraq bi mûçe ve hesab diketin. بەڵێ کاک محەممەد زراری مە نەک زرار ببوورە. محەممەد زراری ببوورە. بەڵێ سەبارەت بەو مەوزوعی فعلی و نافعلەیە بەڕاستی کاک کاوار من لێرە هەر لەو شاشە بەڕێزە کاتی کە بودجە پەسند کرا و خەریکی پەسندکردنی بن من زۆر بەڕاستی باسم لەو بابەتە کرد لە مەوزوعی ئینفاقی فعلی نوو بووە بە بەڵێ باسم کرد گوتم زۆر زەرورە کار لەسەرەوەی بکرێ ئەو بڕگەیە لابردرێ لە بودجە چونکە لە هەموو دونیا بگەڕێ شتەک نییە بە ناوی فعلی ئینفاقی فعلی لە ناو بودجە ئەوە شتەکی ترە ئەوە لە کۆتایی ساڵ تەسفیە دەکرێ نەک ئەتوو لە ناو بودجە ئەمە هەرێمی کوردستان هەرێمەکی فیدرالیە باشە لە دەستور دانی پێداندرایە. باشە نها چ خود دگریتن بەشت لۆ دانایە وسا کو بکەتن عێراق لەسەر مە حساب بکەت. بەشت لۆ دانە مەبەستی من ئەوەیە کاکە بەشەکت لۆ دانایە لە بودجە. ئەوە حسەی هەرێمی کوردستانە. باشە. حسەی هەرێمی کوردستان ئازادە لەوەی ئایا ئەو بەشەی خۆی چۆن سەرف دەکا. کەواتە ئەوە ناگەڕێتەوە لۆ بەغدا جارێکی تر بگەڕێتەوە بە ئیزنی ئەوان سەرفی بکە. خۆی سەقفت هەیە لە جەداول یانی ئەوەی گرنگە کە ئەتوو لەو سەقفەی خۆت لانە تەجاوز نەکەی. لەو بەشەی کە لۆ دانرایە لەو ڕەقەمە تەجاوز نەکەی. نەک لەوەی کە ئەتوو بێی پشت ببەستی بەوەی ئایا عێراق 47 تریلیۆنی سەرف کردێ کە خۆی دەبا زیاتر لە 99 تریلیۆنی سەرف کردبا لە ماوەی چەند؟ لە ماوەی 6 مانگ. بەڵێ ئەوە دێ لێرانە حسابت لەگەر دەکا لەسەر 47 تریلیۆنەکەی خۆی. لەو 47 تریلیۆن بەڵێ تەبعەن ئەوە یەکەم یانی هەنگاوی یەکەم نیواو نیو ڕێک سەتا پەنجاش زیاتر 51 52 ئەتوو ئەو شایستە داراییانەی کە هەتە کەم بۆوە هەر ڕاستەوخۆ یانی ئەوە لەگەر هیچ دانیە. پاشان دێتە سەر مەوزوعی سیادی و حاکیمەکە دەڵێ مەسەلەن سەتا شێستم لە سیادی و حاکیمە لەو بڕە مەسەلەن لە سیادی و حاکیمە سەرفم کردیە خەرجم کردیە بەڵام ئەمە دەپرسین ئایا خۆ ئەمە هیچ داتایەکمان لەبەر دەست نییە وەکو هەرێمی کوردستان بزانین بسەلمینی کە ئەو داتایانەی کە ئەوانیش باس دەکەن ڕاستە یان نە خۆ ئەمە دیوانی چاودێری دارایی باشە لجنە هەبوون هاتنە ڤێرە لجنەیە تواین هەڤبەش هەبوون یان چاودێرییا دارایی و چ ڕادەست کرد چ مایە تشتەک مایە ڕادەست بکەن؟ ئەوەی ئەوان ویستبیان. وەک ژمارە؟ وەکو ژمارە، وەکو حسابات، وەکو میزان مراجعەی مانگانە هەموویان لەبەردەست بووە، هیچ شتەک نییە خۆی ئەوان لە ڕاپۆرتەکانیشیان لە وەرەقە عەمەلەکانیشیان ئێستا بە دانپێدانانی خۆیان هیچ گیروگرفتەکیان نەبووە لەگەر حساباتی هەرێمی کوردستان لە ڕووی فەنییەوە. لێرە وەها گوتنە بەس لە ورژی وەها گوتنە؟ بەڵێ هەمە ڕاپۆرتەکە بەو شێوەیە ڕۆیە، مەحزەری هەردوولایە. هیچ کێشەی نییە لە وەکو باشە کێشە لە سەر وان هەژمارا دەست پێ کردیە لە بەغدا کەواتە تەداخولات هەبوویە بۆ سەر وان هەژماران کام ژمارە بوو بۆرە مەبەستت؟ ئەو داتەین کو ڕادەست کردنە وە ڕادەستی لجنەیەکی کردنە هاتوو بۆ هەرێما کوردستانێ بوو دەمەکا درێژ لەسەر فەرمانگە هەنگاڕیا لەسەر وەزارەتا گەڕێیە وە تەسلیم کردنە وان ژی پەسەند کرد. هیچ کێشە لە مەوزوعی ڕاپۆرتی دیوانی چاودێری دارایی نییە تا ئێستا. تا ئێستا گرفتەکانی کە هەیە من نازانم ئەگەر لە مستەقبەل ببینەوە ئەگەر نا لە ئێستا ئەوەی کە تەقدیم کرایە بە لیژنەی موشتەڕەکی هەردوولا هیچ کێشە و گرفتەکی نییە. یانی ئەو کێشە و گرفتانە دروست بووە ئەسڵەن یانی هیچ پەیوەندی بە مەوزوعی دیوانی چاودێری دارایی نییە. دیوانی چاودێری دارایی جێتەکی ڕقابی فەنی محایدە یانی چ هەرێم و چ بەغداش. بەس بەڵام ئەمن. بەس گەلەک جارات بێشتر مانە هەژمار وەکی خو نەداینە ئەز بەر vê ji vê dipirsim. Hejmarên ku we datayê dayneyî ku telab kirîne hemî hatine radestkirin tu vê piştrast dikeyî û ewan jî pesend kirine. Belê. Baş e. Piştî vê niha ev prose bi temamî xilas bûye, lijne li Kurdistanê nemane, seredanên wan yên din nemane datayeka din çêk bikin piştî vê nakokiyên ku dirust bûne. Xwe ew lijne berdewam e kak Hewar. Ew lijne sê mang carek bi hîsab bi hîsabê wê ke سێ مانگ جارێک دێ لە وەرزی دێتن حسابات دیسان جاری چێک دەکەنەوە بەڵام ئەو جارێک کە دێتەوە وەکو جاری پێشتر نیە لەبەرئەوەی ئەو جارە ڕەنگە لەبەر ئەوەی کە ینی یەکەم جاریان بوو کە دێن لە پرۆسەی بودجەی با بڵێن 2023 و 24 و 25 یەکەم جاریان بوو دێن هەندێک تۆزەک قورس بوو هەتا گەیشتنە با بڵێن هەموو ڕقەمەکان بەڵام جاری دابێ وان نییە جاری دابێ احتیمالە بە دوو ڕۆژ سێ ڕۆژ هەموو میزان مراجعەکان تەوحید دەکرێ و دایان دانێ و ئیشاڵڵا کێشەی نابی. ئەمن لێرە مەبەستەکەی من ئەوە بوو لەسەر مەوزوعی ئەو 47 تریلیۆنە من دەڵێم ئایا 47 تریلیۆن ئایا ڕاستە چێناری عراق مەسەلەن 80 تریلیۆنی سەرف کردیان زیاترین وتوڵە هێژی کوت بودجێ داهاتیە بەلکی بەڵێ خۆ دیار نییە خۆ ئەمەش وەکو دیوانی چاودێری دارایی هەرێم. مەسەلەن نەچووینە حساباتی وان چێک کەینەوە ئایا ڕاستە یان دروستە. پێویستە هەنژی ببینن؟ خۆی دەزانی کە. ڕێیەک هەیە ڕێیەکە یاسایی کو داخوا بەڕاست بەڕاستی لە ڕووی یاسایی نازانم بەڵام لە قانوونەکەی بەپێی قانوونەکەی باس لەوە ناکە کە هەرێم بچی حساباتی وان تەدقیق کا بەڵام باس لەوەی دەکا ئەوان بێن حساباتی هەرێم تەدقیق کەن بە هەماهەنگی چی دیوانی چاودێری دارایی. لەسەر حسابا وان ئیجا ڤێ جارێ کو چێ کریە حساب کریە لەسەر حسابا وان 47 تریلیون خەرجیت خو کێمتر یەت کو د بودجێ دا هاتینە حساب کردنە لەسەر هەرێمی کوردستانێ ژی. بەڵێ ئەوە لێرە وەکو باسم کرد 50 زیاتر کەم بوویتەوە جگە لەوەی کە مەسەلەن گوژمەکی یەکجار زۆر دەڕوا لۆ سیادی و حاکمە کە لەو سیادی و حاکمە بەڕاستی بەشەکی وا نانێردرێ لۆ هەرێمی کوردستان کە شایانی باسکردن بی. ئەوەی دی دەمینێتەوە مەوزوعی وەکو باسم کرد بودجە لە هەموو دنیا شتەک نییە بە ناوی ئینفاقی فعلی بودجە تەخمینیە هەم لە داهات هەم لە خەرجیش هیچ کاتێک ئەوەی کە لە بودجە دێتن نە داهات وەکو خۆی دەردەستەوە ڕەقەم و نە خەرجیش چونکو تەخمینیە. تەخمینەکە ژی لەسەر ئەساسی هندەک داتایە کە عێراق طبعا بو داتا لاوازە بە گشتی ئەگەر بڵێین. داتای پێشتر ئیستفادە لێ دەکەن ساڵانی پێشووتر خۆی شتەکان دیارە ڕەقەمەکان ئەوانەی کە سابتن مەسەلەن مووچەی مووچەخۆران دیارە مەسەلەن چەندە و بودجەکانی دی هەیە مەسەلەن مەساریفی مەسەلەن سەرۆکاتی پەرلەمان ئەنجومەنی وەزیران، سەرۆکایەتی با بڵێین کۆمار و وەزارەتی ناوخۆ و بەرگری و ئەوانە هەمووی دیارە. بەلێ دکتۆر محەمەد، سبە سەرۆک وەزیر دچە بەغدا، هون چ چاڤەڕێ ژ ڤێ سەردانێ دکن بۆ چارەسەرکردنا ڤێ پرسا مووچە بوجەی هەرێما کوردستانێ کو گەلەک هەوڵ بۆ هاتنە داین؟ بەڕاستی سەرەتا لە جێگەی دەستخۆشیە، با بڵێین جێگەی دڵخۆشیە لۆ هاوڵاتیان هەرێمی کوردستان کە هەردوو با بڵێن سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەی بەڕاستی ئەوە پێم وایە کەیسەکە زۆر بەقوەتر دەکا کە هەردوولا پارتی و یەکێتی دیارە ئەو جارێ بە یەک پاکێج دەچنە بەغدا و یەک قەراریان دەبی و یەک بڕیاریان دەبی من هەست دەکەم بەڕاستی کرانەوەک هەیە ئینشاءاللە لە هەفتەی دابێش لەوانەیە نەتیجەکەی ببینین ئەگەر کرانەوە نەتیجەکەی ببینین پارە ببینین بۆ مووچە ئینشاءاللە ئینشاءاللە دەبینین ئینشاءاللە بەڵام شێوازەکەی ڕەنگە لێرە جارێ باس نەکەین و احتیمالە شتێک بی و شتێکی زیادی هەیە لەسەر شێوازەکەی دەبی ئینشاءاللە شتێک دەبی لە لە ئەگەر هەتا پێمان بدا بچی چاوەڕێ بی مووچەخۆران هەموو چاوەڕێنە کاک کاوەران دەشت هەیە با لەو کاتی خۆی بی بەڵام پێم وایە ئەگەر ئەو لیژنە با بڵێن بەڕێزە ئەگەر دڵنیا نەبن یان با بڵێن 180 دڵنیا نەبن ناچنە بەغدا ئەسڵەن ناچنە بەغدا دیارە کرانەوەک هەیە ئینشاڵڵا لە هەفتەی دابێ ڕەنگە سبە و دووسبەی با بڵێن نەوعەن ما لە ڕووی ئیعلام بزانین کەوا چی بووە لە هەفتەی دابێش نەتیجەکەی بزانین ان شاء اللە باش دەبی چونکە ناکرێ بەو شێوەیە غەدر لە هاوڵاتیانی هەرێمی کوردستان بکرێ ئەگەر هیچ نەبی لە مەوزوعی تعویضاتی موظفین فەقەرەکمان هەیە لە بودجەی تەشغیلی فەقەرەی یەکەم کە تعویضاتی موظفینە هیچ نەبی با ئەوە تێکەڵی مەوزوعی سیاسی نەکرێ. زۆر باشە زۆر سوپاس دکتۆر محمد زراری ڕێڤەبەرێ گشتی لە دیوانا چاڤدێریا هەرێما کوردستانێ سوپاس بۆ ئامادەبوون. سوپاس.